بیرکاری پۆلی نۆیەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان لاپەڕە 18. لاپەڕە 18 ڕاهێنانی ئاراستەکراو هەموو ئەو سیفەتانە بنووسە کە بۆ هەر یەک لەم ژمارانە دەگونجێت. سیفەتی ژمارەکان، هەموو ژمارەکانی کە هەنە دەتوانم بیانکەمە دوو بەشی سەرەکی، ژمارە هەرە زۆرەکان ژمارە ڕاستییەکانە و ژمارەکانی دی کە ڕاستی نییە ناویان ژمارە ناڕاستییەکان. جارێ باسی ژمارە ڕاستییەکان ناکەم چونکە ئەوان زۆر زۆر زۆرن و زۆر چەشنیان هەیە، بەڵام ژمارە ناڕاستییەکان کامانەن؟ هەموو ئەو ژمارانەنە کە لە ژێر ڕەگی دووجانە و هێمای کەمیان لە پێشە. لە ژێر ڕەگی دووجانە و هێمای کەمیان لە پێشە. کە ناتوانین ئەگەر بشتوانین دووجایەکەی ژمارەی دووجای تەواویش بی چونکە کەمی لە پێشە هیچ ژمارەیەک نیە جارانی خۆی بکرێ ببیتە کەم. کەواتە بۆ وێنە کەم 25 لە ژێر ڕەگی دوو، کەم 25 لە ژێر ڕەگی دوو یان کەم دوو لە ژێر ڕەگی دوو یان کەم هەر ژمارەیەک بوو لە ژێر ڕەگی دوو. کەواتە هەموو ئەگەر کەم هەبوو و ڕەگیش هەبوو ڕەگی دوو چونکە ڕەگی سێ هەیە و ڕەگی چار هەیە بەڵام وابزانم لە پۆلی نۆ تەنیا جارێ ڕەگی دوو دەخوێنین کەواتە ئەگەر ڕەگی دووم دیت لە ژێر ڕەگەکە ژمارەیەکی نێگەتیڤم دیت یان ژمارەیەکی کەمی لە پێش بوو ئەوا ئەو ژمارەیە ژمارەیەکی ناڕاستیە ژمارەیەکی ناڕاستیە ئەوجە ئێستا دێم باسی ژمارە ڕاستیەکان دەکەم کە دەکرێنە چەند جۆر. ژمارە ڕاستیەکان دوو چەشنی سەرەکی دیکەنە، یەکەکیان ناویان ژمارە ڕێژەییەکان، ئەوی دیکە ناوی ژمارە ناڕێژەییەکان. ژمارەی ناڕێژەیی کامەیە؟ هەموو ئەو ژمارانەیە کە لە ژێر ڕەگی دووجایە لە هەمان کات دووجای تەواو نییە. واتە بۆ وێنە ڕەگی 36 دەتوانم لە ژێر ڕەگ بیهینمە دەرێ دەبیتە شەش کەواتە ئەو ژمارە ڕێژەییە. بەڵام ڕەگی سێ چونکە ناتوانم لە ژێر ڕەگ بیهینمە دەرێ بیکەمە ژمارەیەکی تەواو کەواتە ئەو ژمارە ناڕێژەییە هیچ کۆتایی نایێ دەبیتە ژمارەیەکی دەیی فاریزەی لەگەڵە و بێ کۆتاییە. ژمارەکانی ڕەنووسەکانی دەکەونە لای ڕاستی فاریزە کۆتاییان نایێ دواییان نایێ. کەواتە هەر ژمارەیەک ئەگەر لەژێر ڕەگی دووجا بوو لێرە ڕەگی دووجا زۆر گرنگە و ژمارەکە دووجای تەواو نەبوو کەواتە ئەو ژمارەیە دیت بۆ وێنە ڕەگی سێ، ڕەگی پێنج، ڕەگی شەش، ڕەگی حەفت، ڕەگی هەشت، ڕەگی 10، 11، 12، ڕەگی 13، 14 هەموو بەڵام بۆ وێنە ڕەگی چار نا ڕەگی چار دەتوانم بینمە دەرێ دەبیتە دوو ڕەگی یەک نا ڕەگی نۆ نا چونکە ڕەگی نۆ نۆ دووجای تەواوە ڕەگی بۆ وێنە 16 دووجای تەواوە ڕەگی 25 دووجای تەواوە 36 دووجای تەواوە 49 ئەوانە هەموو ڕێژەیینە بەڵام کەنجی دەبیتە ناڕێژەی ئەگەر نەمتوانی لە ژێر ڕەگ بیهینمە دەرێ. ئێستا ژمارە ڕێژەیەکان گۆتمان ئەوانیش زۆرن ئێستا باسیان دەکەین. ژمارە ڕێژەییەکان دەکرێنە دوو بەش، ژمارە تەواوەکان، تەواو واتە فاریزەی لەگەڵ نییە، کەرت نییە، تەواوە. و ژمارەکانی ناتەواون واتە فاریزەیان لەگەڵە یان کەرتە. ژمارە تەواوەکان بە ژمارە نێگەتیڤەکان و پۆزیتیڤەکان واتە هەموو ئەوانەی کەمیشیان لە پێشە کۆشیان لە پێشە بەڵام تەواون ژمارەکی تەواون. ژمارە دەییەکان یان ناتەواوەکان یان ژمارە دەی. کەرتەکان یان دەییەکان وەکو بۆ وێنە دوو فاریزە 35، یەک فاریزە 41 چونکە دوایی هاتیە تەنیا دوو ڕەنووس هەیە لە پاشی فاریزەی ئەوە ناکاتە ناڕێژەیی بەڵام لەو لێرە ناڕێژەیی دوایی نایێ ڕەنووسەکان دواییان نایێ و دووبارەش نابنەوە کاتە ژمارە ڕێژەییەکان ئەو ژمارانەنە کە تەواون بە نێگەتیڤەکان و پۆزیتیڤەکان ناویان تەواوەکانە و ئەوانی دیش کە تەواو نینە واتە کەرتیان لەگەڵە فاریزەیان لەگەڵە بەڵام فاریزەکە کۆتایی هاتیە تەنیا دوو ڕەنووس یان سێ یان چار کۆتایی پێ هاتووە. ئێستە ژمارە تەواوەکان ئەوانیش دەکرێنە چەند بەشەک. ژمارە تەواوەکان دەکرێنە ژمارە نێگەتیڤەکان و ژمارە سروشتیەکانیش دەگریتەوە. ژمارە سروشتیەکان ئەوان کامانەنە؟ ژمارە سروشتیەکان هەموو ئەو ژمارانەیە کە لە سروشتدا هەیە. بۆ وێنە سفڕ، یەک، دوو، سێ، چار هەموو ئەوانەی کە پۆزیتیڤن کۆیان لە پێشە واتە نێگەتیڤ نینە کەمیان لە پێش نیە ئەوجا هەرچ ژمارەک بی سەد، 1500، 521، 2145، 57، 783 هەر ژمارەک بی کە سروشتیە. بەڵام ئەگەر کەمی لە پێش بوو ناوی لێ دەنێین ژمارەی تەواو و ئەگەر فاریزەی لەگەڵ بوو ناوی لێ دەنێین ژمارە ناتەواوەکان بەڵام ڕێژەییە و ئەگەر ئەوهاش بوو ڕەگی دووجانە بوو ئەوە ناڕێژەییە و ئەگەر لە ژێر ڕەگ بوو کەمیشی لە پێش بوو ئەوە ناڕاستیە کەواتە هەر ژمارەک ئەگەر سروشتی بوو لە هەمان کات تەواویشە، لە هەمان کات ڕێژەییە، لە هەمان کات ڕاستیە. ژمارەک ئەگەر دەیی بوو لە هەمان کات ڕێژەییە و لە هەمان کات ژمارەکی ڕاستیە. ژمارەک ئەگەر ناڕێژەیی بوو لە هەمان کات ڕاستیە و ژمارەک ئەگەر ناڕاستی بوو تەنیا ناڕاستیە هیچی تکەش نا. ئێستا هەموو ئەو سیفەتانە بنووسە پرسیاری ژمارە یەک چونکە دە دووجایەکی تەواو نییە ناتوانم بیهینمە دەرێ لە ژێر ڕەگی دووجا کەواتە یەکسەر دەزانم ئەو ژمارە ناڕێژەییە لە هەمان کات ژمارەکی ڕاستیە ناڕێژەییە و ڕاستیە 49 چونکە دەتوانم لە ژێر ڕەگ بیهینمە دەرێ کەواتە یەکسەر دەبیتە حەفت کە حەفتیش ژمارەکی سروشتیە لە هەمان کات ژمارەکی تەواوە لە هەمان کات ژمارەکی ڕێژەییە لە هەمان کات ژمارەکی ڕاستیە. سفر و 25 چونکە کۆتایی هاتیە تەنیا دوو ڕەنووسم هەیە لە لای ڕاستی فاریزە کەواتە یەکسەر دەزانم ئەو سفر و دوو 25 ئەوە ژمارەکی ناتەواوە تەواو نییە بەڵام لە هەمان کات ژمارەکی ڕێژەییە چونکە ژمارەکی ڕێژەییشە کەواتە ژمارەکی ڕاستیە. لێرە تۆزەک چاکی کەم شازدەی لە ژێر ڕەگ بینمە دەرێ دەبیتە چار کەمەکەی هەر بە خۆی هەیە بنووسمەوە کەمەکەی لێرە بنووسمەوە یان لە تەنیشتی بنووسمەوە یان لە خوارێ بنووسمەوە هیچ کێشە نییە و سێکەش بنووسم. چونکە چار دابەش سێ ژمارەکی تەواو نییە، بەڵام لە هەمان کات ژمارەکی ڕێژەییە، واتە توانیم وەکو ڕێژە بینووسم. ژمارەکی ڕێژەیە لە هەمان کات ژمارەکی ڕاستیە. ژمارەکی ڕاستیە بەڵام تەواو نییە. بڵێ ئایا ژمارەکە ڕێژەییە یان ناڕێژەییە یان ناڕاستیە؟ نۆ، چونکە دەتوانم لە ژێر ڕەگ بیهینمە دەرێ، کەواتە ژمارە چی ڕێژەییە. ژمارە چی ڕێژەییە و لە هەمان کاتیش ژمارە چی چونکە دەبیتە سێ ژمارە چی تەواوە ژمارە چی سروشتیە ژمارە چی ڕێژەییە ژمارە چی ڕاستیە. بەڵام لێرە تەنیا داوا دەکەن ڕێژەییە یان ناڕێژەییە؟ ڕێژەییە. پرسیاری شەش، نۆ دابەش 16 دەتوانم یەک یەک لە ژێر ڕەگ دایان نێم ئەوجە یەک یەک لە ژێر ڕەگ بیان هینمە دەرێ دەبیتە سێ لە چار. سێ لە چار ژمارە چ ڕێژەییە؟ ئەوە دیارە وەکو ڕێژە نووسیتم سێ دابەش چار کاتە ژمارە چ ڕێژەییە؟ ڕاستیشە بێگومان هەموو ڕێژەیەک ڕاستیە. 72 چونکە ناتوانم لە ژێر ڕەگ بیهینمە دەرێ وەکو ژمارە چی تەواو کەواتە ژمارە چی نا ڕێژەییە ناڕێژەییە. ڕێژەیی نییە ناتوانم بینوسم وەکو وەکو کەرتەک چونکە ئەو ژمارەیە ئەنجامەکەی کۆتایی پێنەهاتە ناتوانین کۆتایی بینین بەو ڕەنووسانەی دەکەونە لای ڕاستی فاریسە. بۆ وێنە چونکە 72 لە ژێر ڕەگ دەکاتە هەشت و شتەک ئەوجا هەرچ بی لێرانە زۆر زۆرن ڕەنووسەکان کەواتە ئەو ژمارە ژمارەکی ناڕێژەییە چونکە دووجایەکی تەواو نییە. کو دەزانم کە ئەمە ژمارەی دووجای تەواوە؟ دووجا تەواوەکان ئەوانەنە یەک، چار، نۆ، 16، 25، 36، 49، 64، 81، بۆ وێنە سەد. ئەوانە دووجای تەواون دەتوام لە ژێر ڕەگ بیانهینمە دەرێ ئەوانی دی هیچیان ئەگەر لە ژێر ڕەگ بوون ژمارەکانی دی هیچیان دووجای تەواو نینە هەموویان ناڕێژەیینە بۆ وێنە 65 لە ژێر ڕەگ ناڕێژەییە 82 لە ژێر ڕەگ ناڕێژەییە 101 لە ژێر ڕەگ ناڕێژەییە 37 لە ژێر ڕەگی دووجا ناڕێژەییە. ئێستا بێمە لای ئەو ژمارەیە چونکە کەم لە ژێر ڕەگی دووجایە واتە یەکسەر دەبی بزانم ئەو ژمارە ئەگەر لێرە پۆزیتیڤیش بە هەر ناڕاستیە نا ڕاستیە ڕاست نییە ژمارە چی خەیالیە نا ڕاستیە. پرسیاری نۆ، چونکە 25 دەتوانم لە ژێر ڕەگ بیهینمە دەرێ دەبیتە کەم پێنج ژمارە چی تەواوە هەموو ژمارە تەواوەکان ڕێژەیینە کەواتە ڕێژەییە. کەم نۆ چونکە کەمە لە ژێر ڕەگ ناتوانم بیکەمە هیچ ژمارەیەکی ڕاستی کەواتە نا ڕاستیە. لێرە یەکێکە لە ژێر ڕەگ بشیان هینمە دەرێ ئەوهاش بنوسم 25 لە ژێر ڕەگ لێرەش کەم 36 لە ژێر ڕەگ 25 ەکەی دەتوانم بیهینمە دەرێ دەبیتە پێنج بەڵام 36 ەکەی ناتوانم لە ژێر ڕەگ بینمە دەرێ کەواتە یەکسەر دەزانم ئەوە ژمارەکی ناڕاستیە ژمارەکی ناڕاستیە چونکە کەمی هەیە و کەمەکەش لەژێر ڕەگە هەمیشە دەبیتە ناڕاستی کەمم دیت لەژێر ڕەگ ناڕاستیە لێرە 125 ئایا دەتوانم لەژێر ڕەگ بیهینمە دەرێ ناتوانم کەواتە دەبیتە ژمارەکی ناڕێژەیی ناڕێژەیی. ئێستا ژمارەیەکی ڕاستی لە نێوان هەردوو ژمارە بدۆزەوە. ئەو وشەیە زۆر زۆر وشەکی گرنگە لە نێوان. تۆزەک ڕوونی کەمەوە پێشی ئەوەی تەماشای ئەو ژمارانە بکەم. ئەگەر ئەمن دوو ژمارەم هەبوو دوو و شەش لە منیان پرسی ژمارەیەک بدۆزەوە لە نێوان دوو و شەش ئەمنیش بە کەیفی خۆم ئەو ژمارە ڕاستیانە یان ئەو ژمارە تەواوانە دەنووسم کە لە مابەینی دوو و شەشە هەرچەندە نەیانگۆتیە ژمارەی تەواو بەڵام ئەمن ئاسانکاری لۆ خۆم دەکەم ژمارە تەواوەکان دەنووسم بۆ وێنە دەنووسم سێ چار پێنج هەموویان لە مابەینی دوو و شەشینە ئەوە هەر سێکیان ئەوانە دەتوانم وەکو وەڵام وەڵام بدەمەوە ئەگەر داوام لێ بکەن ژمارەیەک. بنووسە، ژمارەیەکی ڕاستی، بێگومان ڕاستی ناوانە هەموویان سروشتیشن لە هەمان کاتیش تەواویشن، کەواتە زۆر ئاسانە لێرە چونکە دوو شەشم هەیە سێ و چار و پێنجی دەنووسم ئەوە ئەگەر گۆتیان لە لە بەینی لە مابەینی لە بەینی لە بەینی بەڵام ئەگەر هاتوو گۆتیان لە ناوەڕاستی دوو شەش کەواتە ئەو سێیە بە کەلک نایێ ئەو پێنجەش بە کەلک نایێ لە ناوەڕاستی دوو شەش ژمارەیەکی سروشتی تەواو تەنیا چارە. لێرە لەو کتێبەی وابزانم جارێ تەنیا مەبەستیان لە مابەینەیە واتە بنووسم سێ بنووسم چار بنووسم پێنج هەر ڕاستە بەڵام ئەگەر هاتوو پاشان ڕۆژەک لە ڕۆژان باسیان کرد لە ناوەڕاستی بەینی دوو شەش واتە ئێرە تەنیا ئەو ژمارە گرنگە ئەو ژمارەی کو دەبینمەوە ئەو چارەی ئەمن ئەو کاتی دوو شەشەکەی دەینم ئەمن دووەکەی دەینم ئەوها کۆی دەکەمەوە لەگەڵ شەش دەبیتە هەشت ئەوجا هەشتەکەی دەینم هەمیشە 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 دابەشی دووی دەکەم دەبیتە چار هەشتی دابەشی دووی دەکەم دەبیتە چار ئەوجا دەزانم چار دەکەویتە هەرە ناوەڕاستی بەینی دوو و شەش بەڵام لێرە لەو پرسیارانە هەر ژمارەیەکم دیتەوە هەتا ئەگەر نشکەتە ناوەڕاستی کەوتە ئێرە نزیک بوو لە شەش یان نزیک بوو لە دوو هەر ڕاستە ئەوجە ئێستا دەگەڕێمەوە لای پرسیاری 13. دەکەوێتە ژمارەیەکی ڕاستی لە نێوان هەردوو ژمارەکە بدۆزەوە لێرە سێ یەک لە هەشت و سێ دوو لە هەشت ئەو دوو ژمارە کەرتدارە یەک لە ڕێگەکان ئەوەیە ئەمن بچم تەمەشای ژێرەی ئەو کەرتانە بکەم ئەو ژێرەی گەورەکەم کو گەورە دەبی ژێرە ئەگەر هاتوو ئەمن هەردوو کەرتەکە ئەو کەرتەم هینا بۆ وێنە لێکم دا لەگەڵ لە دوو تەنیا کەرتەکە ژمارە تەواوەکە نا ئێرە نا کە لێکی دەم لەگەڵ دوو ژمارەکە چی لێدێ دەبیتە سێی تەواو دوو لە 16 لە هەمان کات ژمارەکەی دیش هەر چا دەکەم لێکی دەم ئەو جارەی ئەو ژمارەی لێکی دەم لەگەڵ ئەویش لێکی دەم لەگەڵ دوو دوو ئاسانترین شتە لێکی بدە ژمارەکە چی لێدێ یان کەرتەکە چی لێدێ دەبیتە سێ چوار لە 16 ئەوجە ئێستا زۆر زۆر ئاسانە تەمەشاکەم ئەو ژمارەیەی دەکەویتە مابەینی هەردوو ئەو دوو ژمارەیە چییە لێرە تەنیا تەمەشای ئەو سێیە لێرە ئەو سێیە 16 لێرە 16 بەڵام لێرە دوو لێرە چار لە مابەینی دوو چار چ هەیە لە مابەینی دوو چار سێ هەیە کەواتە ئەو ژمارەی دەکەویتە مابەینیان چییە سێ تەواو و سێ لە 16 ئەوە دیتمەوە ژمارەکە چییە ئەوە یەکەکە لە ڕێگایەکان ڕێگای دووەم چییە هەرچەندە ئەو ڕێگایە زۆر زۆر ڕێگایەکی ئاسانە بەڵام ڕێگای دووەم ئەوهایە ئەمن دەینم ئەو دوو کەرتە یان ژمارە کەرتدارەی کە هەمە کۆیان دەکەمەوە کۆیان دەکەمەوە کو کۆیان دەکەمەوە ژمار تەواوەکان بە یەکەوە کۆ دەکرێتەوە سێ و سێ شەش کەرتەکانیش بە یەکەوە کۆ دەکرێتەوە هیچ کات ژێرەی کەرتەکان کۆ ناکرێتەوە تەنیا سەرە کۆ دەکرێتەوە دەبیتە شەش و سێ لە هەشت ئەوجە ئێستا ئەو کەرتەی دەینم دابەشی دووی دەکەم کو دابەشی دووی دەکەم شەش و سێ لە هەشت هەتا بتوانم دابەشی دووی کەم پێویستە بیگەڕێنمەوە بیکەمە کەرتەکی ئاسایی شەش جاران هەشت 48 48 لەگەڵ سێی کۆ دەکەمەوە 49 پەنجا 51 دابەش هەشت ئەوجە ئەو 51 دابەش هەشتەی دەینم دابەشی دووی دەکەم لە کاتی دابەشکردنی کەرت لەگەڵ ژمارەکی تەواو ژمارە تەواوەکە یەکسەر دەچی لێرە لە ژێرا دادەنیشی وەکو ئەوەی وایە 51 دەبیتە چ 51 دابەش 16 ئەوە ئەو کەرتەیە یان ئەو ژمارە ڕاستیەیە کە دەکەویتە مابەینی ئەو دوو ژمارەیە کە دەکەویتە مابەینی ئەو ژمارە و ئەو ژمارەیە ئەگەر بینم بزانم ئایا ڕاستە یان ڕاست نییە ئەمن چ دەکەم بزانم ئەو ژمارەی هەیتم. بیگەڕێنمەوە وەکو کەرت بزانم دەکاتە چەند. سێی لێک بدەم لەگەڵ 16 کۆی بکەمەوە لەگەڵ سێ. سێ جاران شەش 18 کۆی بکەمەوە لەگەڵ سێ 19 20 21 یەک دوو بەدەست. سێ جاران یەک سێ دووشم هەبوو پێنج لەسەر 16. هەمان شتە کە لێرەش بەدەستم هات و لێرەش بەدەستم هات. 51 لەسەر 16. ئەو 51 لەسەر شازدەیە هەم دەکەویتە مابەینی هەم دەکەویتە ناوەڕاستی. دەکەویتە ناوەڕاستی دوو ژمارە کرد دارەکە. کەواتە ئەوەش ڕێگەیەکە لە ڕێگایەکان ئەتوو بە کەیفی خۆت بزانە کام ڕێگا ئاسانە لۆت ئەو ڕێگای هەڵدەبژێری. بێمە لای ئەو پرسیارەی چار و چاردە و 29 دابەش حەفت. چار و چاردە لەگەڵ 29 دابەش حەفت. 29 ی دابەشی حەفتی بکەم بیکەمە ژمارە چی دەی بەخۆی کەرتە دەیکەمە ژمارە چی دەی. کاتە 29 دابەش حەفت. 29 دابەش حەفت دەکات چاری تەواو چار جاران حەفت 28 یەک دەمینێتەوە فاریزەکەی دادەنێم دا دابەش حەفت یەک یەک جاران حەفت حەفت دە حەفتی لێ بڕوا سێ سفرەشکە دادەنێم سی دابەش حەفت دیسان دەکات چار چار جاران حەفت 28 و دەمینێتەوە دوو 20 دابەش حەفت یەکسانە بە دوو جاران حەفت چاردە ئەوجە دەمینێتەوە 20 چاردەی لێ بڕوا شەش بەڵام ئەمن زیاتر ناڕۆم لێرە ڕادەوەستم چونکە هەست دەکەم ژمارەکەی دیکە کە هەمە چار فاریزە چاردەیە تەنیا دوو خانە هەیە یان دوو ڕەنووسەیە لێرە ئەمن سێم هەیە کەواتە بەسە ئێستا بەراوردی ئەو دوو ژمارەی دەکەم. ژمارەکەی دیکە چەندە؟ 442. چونکە لێرە سێ دانەیە لێرە دوو دانەیە دەتوانم ئەمن لێرە سفرەکی دانێم. کاتە لە مابەینی چار و سەد و چلی لەگەڵ چار و سەد و چل و دووی سەدا سەد 441 هەیە. کاتە ئەو ژمارەی دەکەویتە مابەینیان 441ە. بێگومان بە دەیان و هەزاران ژمارەی دیشەیە بەڵام جارێ ئەمن هەر ئەوەی دەنووسم نامەوێ زۆر زۆر ئاڵۆز بیتن ئیشەکە. کەواتە 441 لە مابەینی 140 و 142ە بەڵام ئەمن بە خۆم دەبی بزانم بتوانم سفرەک دانێم لێرە هەتا بتوانم بەراورد کەم. کاتە 441. پرسیاری 15 لێرە ئەمن چ بکەم باشە؟ یەک دابەش هەشت و یەک دابەش چار بینم ژێرەکانیان گەورە بکەم واتە لە جیاتی هەشتی بکەمە 16 یەک لە هەشت ژێرەکە هەتا بکەمە 16 لێکی دەم لەگەڵ دوو لە هەردوو لای لە سەرە و لە ژێرە دەبی بە دوو لە 16 ژمارەکەی دی یەک لە چار هەتا ببیتە 16 لێکی دەم لەگەڵ چار دەبی بە چار لە 16 ئێستا زۆر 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 ئاسانە. دوو لە 16 و چار لە 16 لە مابەینیان چ هەیە؟ سێ لە 16 هەیە لە مابەینی دوو لە 16 و چار لە شازدەی. کەواتە سێ لە 16 ئەو کەرتەیە کە دەکەویتە مابەینی ئەو دوو کەرتە و لە ناوەڕاستی دوو کەرتەکەشە. بەڵام ئەمن ئەگەر بمهەوێ ژمارەی زیاتریش ببینمەوە لە یەک ژمارە کاتە ژێرەکەی هێشتا گەورە دەکەم. نایکەمە 16 دەیکەمە 32 یان دەیکەمە 64 ئەو کات کەرتی زیاتریش دەبینمەوە کە دەکەویتە مابەینی ئەو دوو کەرتە. بەڵام لێرە زیاتر ئاڵۆزی ناکەم بەسە ئەوەندە تەنیا ژێرەکانیان گەورە دەکەم دەزانم دەکاتە چ ژمارەک. ئێستا بێمە لای هەموو ئەو سیفەتانە بنووسە کە بۆ هەر یەک لەو ژمارانە دەگونجێ 35 چونکە دوو جای تەواو نییە کەواتە ئەو ژمارە ژمارە چی ناڕێژەیە لە هەمان کات ژمارە چی ڕاستیە. پێنج لە هەشت چونکە وەکو ڕێژە نووسرایە کەواتە یەکسەر ژمارە چی ڕێژەیە و ڕاستیە. بەڵام ناتەواوە، تەواو نییە چونکە کەرتە. سێ ژمارەکی سروشتییە، ژمارەکی ڕێژەییە، هەموو ژمارە سروشتییەکان و تەواوەکان ڕێژەیینە، ژمارەکی تەواوە، ژمارەکی ڕاستییە، کەواتە سروشتییە، تەواوە، ڕێژەییە، ڕاستییە. 81 لە ژێر ڕەگ دەتوانم بیهینمە دەرێ دەبیتە نۆ، لە ژێرەوەش هەیتم کەم سێ، نۆ دابەش سێ یەکسانە بە سێ، کەواتە کەم سێ کەم سێ سروشتی نییە بەڵکو ژمارەکی تەواوە، ژمارەکی تەواوە چونکە کەرتی لەگەڵ نییە، هەموو ژمارە تەواوەکان بە ژمارە نێگەتیڤ و پۆزیتیڤەکان هەموویان ڕێژەیینە، کەواتە ژمارەکی تەواوە ڕێژەییە و ڕاستیە. بڵێ ئایا ژمارەکە ڕێژەییە یان ناڕێژەیە یان ناڕاستیە یان پێناسە نەکراوە؟ زۆر زۆر گرنگە ئەو وشەیە. لێرە تۆزەک ئاسانکاری دەکەم، هەرچەندە ئاسانکاریش ناکرێ، چونکە کەمەکەی دەبینم هەمیشە کەم لەژێر ڕەگ دەکاتە ژمارەیەکی نا ڕاستی ژمارەیەکی ناڕاستی. پرسیاری 21 چونکە سفرم هەیە لێرە سفر لە کاتی دابەشکردنی لەگەڵ هەر ژمارەیەک ئەنجامەکەی سفرە سفریش لەژێر ڕەگ هەر سفرە بەڵام سفر کەم بی یان کۆی لە پێش بی هیچ کێشە نیە هەر دەکا سفر چونکە سفر وەکو ئەوەی وایە کەم و کۆی لە پێش بی هەر سفرە کاتە سفر ژمارەکی سروشتیە ژمارەکی تەواوە ژمارەکی ڕێژەییە و لە هەمان کات ژمارەکی ڕاستیە. لێرە چونکە دوو ژمارەم هەیە و دوو هێمای لێکدانم هەیە کە هەردووکیان کەمن ئەنجامەکەی دەبیتە چ؟ دەبیتە کۆ 16. کۆ 16 دەتوانم لە ژێر ڕەگ بهینمە دەرێ چونکە ژمارەکی دووجایەکی تەواوە یەکسانە بە چار کەواتە چار ژمارە چی؟ کاتە ژمارەی وەڵامی ژمارە وەڵامی پرسیاری 22 ئێرە ئەوە ژمارە چی سروشتیە لە هەمان کات تەواوە لە هەمان کات ڕێژەیە لە هەمان کاتیش ڕاستیە لێرە یەکسەر کەمی دەبینم یەکسەر ژمارە چی نا ڕاستیە. لێرە دەتوانم 25 ی لە ژێر ڕەگ بینمە دەرێ یەکسانە بە پێنج لە هەشت، پێنج لە هەشت ژمارەکی تەواو نییە چونکە کەرتە بەڵام ڕێژەییە و ڕاستیە. چاردە ناتوانم لە ژێر ڕەگی دووجا بهینمە دەرێ کەواتە ئەو ژمارە نا ڕێژەییە نا ڕێژەییە بەڵام ڕاستیشە لە هەمان کات. پرسیاری 26 پرسیارەکی هەتا ڕادەیەک زەحمەتە بە دوو شێوەش شیکار دەکرێ یەکەم شت ئەمن دەتوانم ئەوها بینوسم کەم ڕەگی یەک دابەش ڕەگی چار ڕەگی یەک دەزانم هەر دەکا یەک کەمەکە هەر هەیە بێگومان ڕەگی چاریش دەکا دوو کەواتە ئەنجامەکە بووە کەم نیو کەم نیو دیارە ژمارەیەک ژمارەیەکی ڕێژەییە و ژمارەیەکی ڕاستیە بەڵام ژمارەیەکی تەواو نییە بەڵام ڕێژەییە و ڕاستیە. ڕێگایەکەی دیکە لۆ شیکارکردنی کووە دەیکەمە ژمارەیەکی دەیی ئەوها یەکسانە بە کەم سفر و 25 سفر 25 لە ژێر ڕەگی دووجا دەیهینمە دەرێ یەکسان دەبی بە سفر پێنج. سفر سفر و پێنج و سفر پێنج ڕێژەیە چونکە دەتوانم بینوسم وەکو ڕێژە وەکو ڕێژە ئەوها یەک لە دوو یان یان پێنج لە دە وەکو ڕێژە دەتوانم بینوسم کەواتە ڕێژەیە و ڕاستیشە لە هەمان کات لێرە زۆر زۆر گرنگە ئەوەی تێبگەم لە ژێر ڕەگ چار دابەش سفر هەر ژمارەیەک دابەشی سفر کرا ئەو ژمارەیە پێناسە نەکراوە بەڵام ئەگەر سفر لە سەرێ بی دابەش هەر ژمارەیەکی بکەم هەر دەکا سفر کەواتە هیچ کێشە نیە بەڵام سفر هیچ کات و هیچ کات نابی لە کاتی کرد. لە ژێر کەرتەکە بی چونکە نابی لە ژێرە بی چونکە ئەنجامەکەی هەتا ئێستا کەس نازانی یەکسانە بە چەند لەبەر هەندێ پێناسە نەکراوە. ژمارەیەکی ڕاستی لە نێوان هەر دوو ژمارە بدۆزەوە. سێ دوو لە پێنج و سێ سێ لە پێنج. باشترین شت وایە ئەمن ژێرەکان گەورە بکەم. هەتا ئەو ژێرەی گەورە بکەم جارانی دووی دەکەم ئەوەش جارانی دووی دەکەم تەنیا ژێرەکان ژمارە تەواوەکە نا. سێ چار لە دە ژمارەکەی دیکە دەبیتە سێ شەش لە دە. لە مابەینی چار و شەش چ هەیە؟ پێنج هەیە کەواتە ئەو ژمارەی دەکەویتە ناوەندێ سێ پێنج لە دە دەکاتە سێ پێنج لە دە ئەگەر نا هەردوو کەرتەکان کۆ دەکەمەوە دابەشی دووی دەکەم هەمان شتە بەڵام هەست دەکەم ئەو ڕێیە ڕێیەکی ئاسانە سێ پێنج لە دە دەکەویتە مابەینی ئەوجا ئەگەر ویستم ئەمن دەتوانم سێ پێنج لە دە ئەوها بنووسم سێ و نیو کورتی کەمەوە پێنج و دە دەبیتە نیو کەواتە ئەوەش ڕاستە ئەوەش ڕاستە. لێرە لە مابەینی کەم یەک لە دەوە سفڕ لە مابەینی کەم یەک لە دەوە سفڕ لێرە ئاسانترین شت ئەوەیە ئەمن ئەو دوو ژمارانە کۆ بکەمەوە کەم یەک لە دە لەگەڵ سفڕی کۆی بکەمەوە هەر دەکا کەم یەک لە دە ئەوجە کەم یەک لە دەی دابەشی دووی بکەم هەمیشە لە کاتی دابەش کردنی کەرتەک لەگەڵ ژمارەکی تەواو ژمارە تەواوەکە وەکو ئەوەی وایە لە ژێرە بی کەواتە دە وەکو ئەوەی وایە جارانی دووی بکرێ دەبیتە چ دەبیتە کەم یەک لە 20 کەواتە کەم یەک لە 20 دەکەویتە مابەینی ئەوها دەکەویتە مابەینی سفر لێرە و کەم یەک لە دەش لێرە. کەم یەک لە 20 لێرەیە لە مابەینی ئەو دوو ژمارەیە. پرسیاری ژمارە سی. لێرە ئەو پرسیارە زۆر ئاسان نییە، ئەو جارەی باشتر وایە لێرە چونکە ئەمن ڕەگی دووجام هەیە ئەو ژمارەش باوێمە ژێر ڕەگی دووجا هەتا ئاسان بی. کو دێ هاوێمە ژێر ڕەگی دووجا ئەوهای لێ دێ. دەنووسم لە جیاتی چاری دەنووسم ڕەگی 16. لێرەش ئەمن ڕەگی نۆزدەم هەیە لە مابەینی ڕەگی 16 و ڕەگی نۆزدە چ هەیە؟ بێگومان ڕەگی حەڤدە هەیە و ڕەگی هەژدەش هەیە. کەواتە یەک لەوانە دەنووسم یان ڕەگی حەڤدە یان ڕەگی هەژدە یان ڕەگی حەڤدە و نیو ئەویش دەبی ڕەگی حەڤدە و نیو ئەوها دەکەویتە ناوەڕاستی ئەو ژمارەیە و ئەو ژمارەیە یەک لەوانە دەنووسم ڕەنگە ئەوە لە هەمووی باشتر بی دەکەویتە هەرە ناوەڕاستی بەڵام ئەو دوانەش دەکەونە مابەینی ڕەگی 16 و ڕەگی 19. ئەوە ڕێگەی منە لۆ شیکارکردن. ڕەنگە بێگومان ڕێگەی دیش هەبی ڕەگی نۆزدەی ئەمن بینم بیکەمە ژمارەیەک دەری بینم لە ژێر ڕەگ بیکەمە ژمارەیەکی ناڕێژەیی 19 دەکات چەند ئەوهاش دەبی بەڵام هەست دەکەم ئەوە ئاسانترە. ڕاهێنان و شیکارکردنی پرسیارەکان هەموو ئەو خاسیەتانە بنووسە کە بۆ هەر یەک لەو ژمارانە دەگونجێ ئەمن ئەو جۆرە پرسیارانەم زۆر باس کردیە هیوادارم خوێندکاری ژیر بە خۆت ئەو وەڵامی ئەو پرسیارەی بدەیەوە وەڵامی ئەو پرسیارەی بدەیەوە وەڵامی ئەو پرسیارەی بدەیەوە و وەڵامی ئەو پرسیارەی بدەیەوە لێرە وەڵامی ئەو پرسیارەی ڕەنگە ئەمن بە خۆم وەڵامەکەی بدەمەوە دەتوانم ئەمن ئەو ژمارەی لە ژێر ڕەگ بیهینمە دەرێ چونکە دووجایەکی تەواوە دووسەد و وەکو ئەوەی وایە 256 بیتن و دەکاتە لە ژێر ڕەگ کە دێتە دەرێ دەبیتە یەکسانە بە یەک فاریزە شەش و یەک فاریزە شەش ژمارەیەکی ڕێژەییە. ڕێژەییە تەواو نییە بەڵام ژمارەیەکی ڕێژەییە لە هەمان کات ژمارەیەکی ڕاستیە. ڕێژەیی و ڕاستی. لێرە سی و شەشەکە لە ژێر ڕێک دێتە دەرێ دەبیتە شەش، شەش و شەش دوازدە کەواتە ژمارەکی سروشتیە. تەواوە، ڕێژەییە و ڕاستیە. چار سیفەتی هەیە. لێرە ئەو هێمایە وابزانم واتە دووبارە بوونەوە. هەر ژمارەکی دەی ئەگەر دووبارە ببیتەوە دووبارە بوونەوە مانای چیە واتە ئەوها 21 21 21 هەتا دوایی دووبارە دەبیتەوە هەموو ئەوانەی دووبارە دەبنەوە دەتوانین ناویان لێ نێین ڕێژەییە ژمارەکی ڕێژەییە و لە هەمان کات ڕاستیە. لێرە سەد لە ژێر ڕەگی دووجا دووجایەکی تەواوە دەبیتە دە دابەش 20 دەش دابەش 20 یەکسانە بە نیو نیویش ڕێژەییە و ڕاستیە بەڵام تەواو نییە. لێرە ئەو ژمارەیە ئەوجە نازانم ئەو ژمارەیە دوایی نەهاتە دوایی نایە یان کووە بەڵام ئەگەر هەر ئەو چاردانەیە بی کە بزانم ئەو چاردانەیە کەواتە دەتوانم بزانم ژمارەیەکی ڕێژەیە ئەگەر هەر ئەو چاردانەیە نەبی لێرەش ڕەنووسی دی هەبی کەواتە ژمارەیەکی ناڕێژەییە ئەوجە ئەمن ئەوەی نازانم بەڕاستی لێرە نازانم کامەی بنووسم یان ڕێژەییە یان ناڕێژەییە ئەگەر وەکو ئێرە بی ئێستا دەتوانم وەکو ڕێژە بینووسم چونکە دەتوانم بینووسم وەکو چار سێ یەک سێ چار و دابەشی دە هەزاری بکەم چونکە لێرە چار ڕەنووس واتە چار سفر ئەوە کو ڕێژە نووسیم کەمەکەش بێگومانە دەنووسم ئەو کات دەبیتە ژمارەکی ڕێژەیی بەڵام ئەگەر مەبەستیان ئەوە بوو ئەو ئەو ڕەنووسانە دواییان نایێ هێشتا ڕەنووسی دی لێرەیە ئەو کات ژمارەکی ناڕێژەییە کاتە لێرە ئەمن ناتوانم وەڵامی سەدا سەد بنووسم. پرسیاری 40، چونکە 45 ناتوانم لە ژێر ڕەگی دووجا بیهینمە دەرێ کەواتە ئەوە ناڕێژەییە ژمارەکی ژمارەکی ناڕێژەییە لێرە ئەوە ژمارەکی تەواوە ڕێژەییە و ڕاستیە لێرە ئەوە ناڕێژەییە بەڵام ڕاستیە سفر دابەش هەفت هەر دەکا سفر سفری ژمارەیەکی سروشتیە ژمارەیەکی تەواوە ژمارەیەکی ڕێژەییە ژمارەیەکی ڕاستیە ژمارەی تەواو ژمارەی سروشتی ژمارەی ڕێژەیی و ژمارەی ڕاستی لێرە ئەو پرسیارانە تۆزێک سەیر بوون چونکە نووسرایە ژمارەیەکی گونجاو هەستم کرد هەتا دێژم پرسیارەکان ئاسان دەبوون بەخۆی دەبوایە بە پێچەوانە پرسیارە ئاسانەکان لە پێشەوە نووسرابان هەتا بەهات بە زەحمەت بووبان بەڵام نازانم لەبەر چ لەو کتێبەیەوهایە پرسیاری قورس و ئاسان زۆر زۆر تێکەڵاوە ئەو پرسیارە ئاسانانە دەبوایە لە سەری سەرەوە بی هەتا خوێندکار تۆزە تۆزە پرسیارەکانی لۆ زەحمەت بکرێ بەڵام ئەوها نیە. پرسیاری 44 ژمارەیەکی ناڕێژەیی گچکەتریش بی لە کەم سێ گچکەتریش بی لە کەم سێ کەواتە ئەمن کەمەکەم هەر هەیە دەبی بینوسمەوە و سێ ڕەگی چەندە ڕەگی نۆیە کەواتە ئەگەر گچکەتر بوو لە ڕەگی نۆ دەبی ژمارەکەی ژێر ژێر ڕەگەکە ڕەگی دووجا گەورەتر بی لە نۆی کەواتە ڕەگی دە زۆر باشە هەموو ڕەگی 11 ڕەگی 12 ڕەگی سێزدە ڕەگی چاردە ڕەگی پازدە ڕەگی شازدە نا چونکە ئەو ناڕێژەیی نییە واتە هەر ژمارەیەک بوو کە لەژێر ڕەگ بوو لە نۆش گەورەتر بوو ئەوە دەتوانم لێرە بینووسم کەواتە بەڵام کەمەکە دەبی هەر هەر لەگەڵ بی دە 11 12 سێزدە چاردە پازدە حەڤدە هەژدە نۆزدە 20 هەر چت نووسی گچکەترە لە کەم سێی چونکە بۆ وێنە کەم چار گچکەترە لە کەم سێی چونکە بە کەمە بەڵام چار گەورەترە لە سێی چونکە بە کۆیە ئەوە بێگومان هەموو کەس دەزانێ. پرسیاری 45 ژمارەیەکی ڕێژەیی بچووکتر لە سفر فاریزە سێ ئەوە زۆر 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 ئاسانە سفر فاریزە دوو سفر فاریزە یەک سفر فاریزە. 27 سفر فاریزە 28 سفر فاریزە 29 چونکە لێرە ئەوە سفر فاریزە سیە لە هەمان کات ئەگەر بمەوێ دەتوانم ئەوهای بنووسم کەواتە هەموو ئەوانەی لە سی گچکەترن دەتوانم بنووسم دەبی بنووسم سفر فاریزە بێ بێگومان. پرسیاری 46 ژمارەیەکی ڕاستی لە نێوان پێنج و نۆ و شەش و نۆ لێرە دیسان زۆر زۆر ئاسانە ئەمن ژێرەکان گەورە دەکەم پێنج و نۆ و شەش و نۆ کو گەورە دەکەم پێنج دابەش نۆ لێکی دەم لەگەڵ دوو هەمیشە دوو باشە لە لێکدان دەبیتە دە لە 18 ئەوی دیکەش شەش لە نۆ دیسان لێکدان لەگەڵ بۆ وێنە لەگەڵ دوو دەبیتە 12 لە 18 ئەوجە لە مابەینی دە و دوازدەی چ هەیە؟ تەنیا تەمەشای ئێرە دەکەم 11 هەیە کەواتە 11 لە 18 ژێرەکان هەموو وەکو یەکە 11 لە 18 دەکەویتە مابەینی ئەو دوو کەرتەی ژمارەیەکی ڕاستی لە نێوان ئەو دوو کەرتەی دیسان بە هەمان شێوە ئەمن تەنیا ئەو دوو لە حەفتەکەی دەینم ژێرەکانیان گەورە دەکەم دەکەمە چاردە کەواتە ژمارەکە دەبیتە چ دەبیتە کەم سێ تەواو ژێرە سەرەو ژێری جارانی دووی دەکەم دەبیتە چار لە چاردە ئەوی دیش دیسان سەرەو ژێرەی جارانی دووی دەکەم دەبیتە شەش لە چاردە لە مابینی شەش لە چاردە و چار لە چاردەی چ هەیە پێنج لە چاردە کەواتە سێ تەواو و پێنج لە چاردە ئەوە دەکەویتە مابینی ئەو دوو کەرتەی. ئێستا پرسیاری پرسیاری 48 ژمارەیەکی ڕێژەیی لە نێوان یەک لە نۆ و یەک لە سێ دیسان یەک لە نۆی دەینم لێکی دەم لەگەڵ دوو یەکسان دەبی بە دوو لە 18 یەک لە سێش دەینم لێکی دەم لەگەڵ لێکی بدەم لەگەڵ شەش دەبی بە شەش لە 18 لە مابەینی دوو لە 18 و شەش لە 18 بە سێ لە 18 هەیە چار لە 18 هەیە پێنج لە 18 هەیە ئەگەر بمەوێ هەرە ناوەڕاستەکەی چار لە هەژدەی دەبینمەوە کەواتە چار لە 18 دەکەویتە مابەینی ئەو دوو کەرتەی چار لە 18 چار لە هەژدەش بێگومان دەتوانم کورت کەمەوە بینوسم وەکو دوو لە نۆ کەواتە دوو لە نۆ لە مابەینی ئەو دوو کەرتەیە گەورەترە لە یەک لە نۆ وە گچکەترە لە یەک لە سێ. ژمارەیەکی ڕاستی لە نێوان شەش و حەفت زۆر زۆر ئاسانە ئەگەر ئێرە شەش و حەفت واتە ئەمن دەتوانم بنووسم شەش و نیو لە مابینی شەش و حەفتە شەش فاریزە یەک شەش فاریزە دوو شەش فاریزە هەرچم نووسی شەش فاریزە هەرچ بوو لە مابینی شەش و حەفتە ژمارەیەکی ڕاستیشە مەرج نییە ژمارەکی سروشتی بی یان تەواو بی هەر ژمارەک بی ئێستا پرسیاری 50 ژمارەیەکی ڕاستی لە نێوان پێنج کەس دەزانی ژمارەیەک بنووسی لە نێوان پێنج و 11 شەشی دەنووسی حەفتی دەنووسی هەشتی دەنووسی بەڵام ئەگەر بتەوێ بکەویتە ناوەند ناوەڕاستی دەبی بزانی کامەی هەڵدەبژێری پێنج و یازدەکەی دەینی یەکسانە بە 16 ئەو شازدەی دابەشی دووی دەکەی یەکسانە بە هەشت هەشت دەکەویتە مابەینی پێنج و یازدەی لە ناوەڕاستەکەیە بەڵام هەموو ژمارەکانی دیش شەش و حەفت و هەشت و نۆ و دە دەکەونە مابەینی پێنج و یازدەی ژمارەیەکی ڕاستی لە نێوان 50 و 55 هیوادارم خوێندکاری ژیر بە خۆی وەڵامی ئەو پرسیارەی بداتەوە لێرە دێمە کۆتایی ئەوانەیە هەتا وانەیەکی دی هەر بژی.